سلاوتان لبی برزن کمیته آمدکاری کنگرین توی کرد اشترای کرد به های گرفتی تکنیکی کبنوی امرویان دواخست غفور مخموری اندامی کمیته آمدکاری کنگرین توی کرد رایگان به های اوی طاوی اندامانی کمیته آمدکاری نیانتوانی بجداری کبنوی امرو سرشمب کن برگاری انده با کاتی گنا دیار کبنوک دو بخن عبدالله اوجلان ربری زندانی کرای پارتی کرکارانی کردستان پاکاکا رایگان پاکیجی دیموکراسی لترکیا هیچ پیوندی بونیه بۆیە بۆچوونی خۆی هەفتەی داهاتوو لەسەر ئەو پاکێجە ڕادەگەیەنێت ئاژانسی ئەنادۆڵی تورکیا بڵاوی کردەوە لە کاتی گەڕانەوەی محەممەد ئۆجلان لە سەردانی عەبدوڵڵا ئۆجلانی برایدا لە دورگەی ئیمرالی لە وڵامی پرسیاری ڕۆژنامەنووسەندا ڕایگەیاندووە دەستەی پەرلەمانتارانی پارتی ئاشتی دیموکراسی بەدەپا ئەوانەیان بردووە بۆ ئەو سەردانەی ئۆجلان و وەفدی بەدەپا قۆناغی گفتوگۆکان بەڕێوە دەبن مراد قەرەیلان ڕایگەیاند قۆناغی پرۆسەی ئاشتی نێوان پەکەکە و تورکیا لە بارودۆخێکی ئاڵۆزدای و ڕەتیشی کردەوە ئەوان نیازیان هەبێت ئاگربەست هەڵبۆشێننەوە بە گوێرەی هەواڵێکی ئاژانسی فرات نیوز مراد قەرەیلان فەرمانداری ناوەندی پاراستنی گەل ڕایگەیاندووە کە کشانەوەی گەریلان ڕاوەستابوو ئاماژەی بۆ ئەوەش کردووە کە حکومەتی تورکیا ئەوانی ناچاری ئەوە کرد کە کشانەوە ڕابگرن پارێزگاری سلێمانی فەرمانی بە لایەنە پەیوەندیدارەکانی سلێمانی کرد بە هەموو شێوەیەک ڕێگری بکەن لە دروستکردن و دەستکاریکردنی خانوو لەو گوندانی دەکەونە ناو ماسترپلانی سلێمانیە و کێشەی زیادەڕەوییان هەیە بە پێی ڕاگەندراوێکی پارێزگای سلێمانی کە وێنەیەکی بۆ NRT نێدراوە بەهرۆز محەممەد ساڵح پارێزگاری سلێمانی چەلبڕیارێکی دەرکردووە بۆ ڕێگری لە زیادبوونی زیادەڕەوییەکان و دانانی نەخشەیەکی گونجاو بۆ ئەو گوندانەی دەکەونە ناو ماسترپلانی شارەوە با پێی ئامارێک لەلایەن ناوەندە فەرمیەکانی حکومەتی کۆماری ئیسلامی ئێرانەوە بڵاو کراوەتەوە تا ئێستا لە هەر یەکە لە پارێزگای کرماشان و سنەی خۆرهەڵاتی کوردستان 3,740 کەسی توش بوو بە نەخۆشی ئیدز هەیە ئاژانسی هەوڵدەری کوردپا بڵاوی کردوەتەوە بە پێی دوایین ئامارە فەرمیەکان ڕێژەی توشبووانی ئیدز لە پارێزگای کرماشانی خۆرهەڵاتی کوردستان بەرز بۆتەوە بە جۆرێک لە سەدا 13 توشبووان لە وڵاتی ئێران لە پارێزگای کرماشان دەژین دەستگای بنەبڕکردنی تیرۆر ڕایگەیاند ئەمڕۆ هێزەکانیان توانییان لە هەڵمەتێکی گەڕان و پشکنیندا فەرماندەی سوپای موجاهیدین لە دەوڵەتی ئیسلامی لە عێراق و شام و دوو یاریدەدەری لە خۆرئاوای عێراق دەستگیر بکەن لە ڕێدوانێکیدا بۆ سۆمەریا نیوز ڕاوێژکاری ڕاگەیاندنی دەستگاکە ئاماژەی بۆدا کە لەو هەڵمەتەدا توانرا دەست بەسەر حەشارگەیەکی چەک و تەقەمەنیدا بگرن وتیشی دەستگیرکراوەکان ئەو تەقینەوانەیان لە بۆری پلاستیکیدا دانابوو تا بۆ شوێنێکی تر بیانگوێزنەوە سەرچاوەیەک لە پۆلیسی پارێزگای بابل ئاشکرای کرد لە پێکدادانێکی نێوان گرووپێکی چەکدار و هێزێکی ئاسایشدا لە پارێزگای بابل ژمارەیەک چەکدار کوژران و بریندار بوون سەرچاوەکە بە سۆمەریا نیوزی ڕاگەیاند سەلەبەیانی ئەمڕۆ گرووپێکی چەکداری نەناسراو هەڵیان کوتایە سەرخاڵێکی پشکنینی سەر بە فەوجی سێی لێوای وەڵامدانەوەی خێرا لە ناوچەی بەهبەهانی سەر بە ناحیەی جرف سەخەر لە باکووری پارێزگای بابل شاد و بەختەوەر بن